یاپراختان پێ بوو؟ نەشکور. بۆ؟ بەخوا پێمان نیە شکور. چۆن بوو ئەمڕۆ هاتن بۆ ئێرە؟ وەڵاهی ئەمڕۆ جەوەکەی خۆش بوو تر بڕیارمانا بە عایلەی بین. دوور نەکەوت. نانا دوور نەکەوتوینەتەوە. بەگەڵشی دوور کردەوە ناهاو. بۆ؟ وەڵای لەبەر ڕێگا و مان نەکەوینە قەرەباڵخیەوە. یاپراختان پێ بوو؟ نەشکور. بۆ؟ بەخوا پێمان نیە شکور خۆش نیە. چیتان گۆشت دەبێ گوناحە یاپراخ خۆی. ئەوە؟ ئارە بەخوا. مەجەڵم لەسەر ئاگر بینی. ئێوارە دەعوەتی ئێمەن. خوانێ بڕێ نا شوێت داوەتین خۆمان دامەزران. یعنی چەورترە. نا وڵای نازانم. داوەتی ئێمە بن قەیچێک. خوانێ بڕێ خۆ لە خزمەت داناین. بزانم چمە لای ئەمان. سڵاوت لێ بێ. بەخێربێی کاک دیلان. حواڵە. باشی بە قوربانە بم تۆ چۆنی؟ جەوەکەی چۆنە ئەمڕۆ؟ وەڵا لە خوا بەزیا بێ. پاک و خاوێنی ئەم ناوە ڕائەگرن؟ ئەرە وەڵا. ها دوای کە ئەڕۆنەوە چیەکەن؟ دیقەتێ بە بزانە چییە؟ ئێ وەڵا تا پیاوە عەلاگەوە. ئەرە وەڵا. ئەشی بەنەوە. ئەرە وەڵا. ئەی وەزع چییە جەوەکەی چۆن بوو؟ وەڵی جەوێکی زۆر زۆر خۆشە الحەمدوللە. دایم یەم بۆ لای خۆشە ڕۆین سیارەکە گۆڕم. ئارە وەڵا یاخوا بەخێر بێی سەر سەرم. لە بودا خاترمان بگرن. بەس سەر چاو بەس سەر چاو. چۆنی تۆ؟ ئەوە چێ شەرمم دەکەی لەسەر هاوارەکەی بەو ناوەیە ها؟ ناوت چییە؟ دەی دەی بڵێ لیا. تەواو لەو کاتەیە کە ئیشێ پێی بۆ قسە ناکا. دایە جان چۆنی؟ باشی بە قوربان بەخێر بێ یاخوا باشی بژیت. ئەمڕۆ چیتان پێ بوو؟ وەڵاهی خواردنی خۆش. گۆشتمان پێ ئیشەڵا. خۆ چێشتەکەو لێ ناوە؟ نەوەڵا. ئەی. ئەم خوشکەم لێ ناوە. ئەو لێ ناوە؟ بەڵێ. دەساوی خۆشە ئەو. ئارەوەڵا. جاران کاچوون بۆ سەیران چیتان ئەبرد ئێستا چی ئەبەن؟ وەڵا ئێستا تشریفمان هێناوە چکە بەو ژەمی ئێوارە لە بەیانیەوە نەهاتووین بەڵێ. ئیتر گۆشتیشمان پێ ئیشەڵا. زۆر ماشەڵا زۆر خۆشە. ئەمە یەکەم جارە بێنە دەرێ جومەکانی تیش چوونە دەرەوە. یەکەم جارە. یەکەم جارە. بەڵێ. ئەو بەهارە خۆشە هەبێت. ئارە وەڵا. ئاخر وەڵا ئیتر مەجال نەبوو. مەجال نەبوو. ناوەڵا. جواب بچمە لای ئەم چۆن گۆشت خۆش دەرەچێ و جێر دەرناچێ ئەوم پێ بڵێ ئەڵێن زۆر دەساوە خۆشە تۆ. وەڵایی تر بەخێر بێن سەر چاو پێچەکی تر وەڵا خۆشیەکەین لە ماڵەوانێ لەبەرەوەی تر لێرە کە هین بێ بیپرسین بەس گۆشتیش کەوتووە ئێستا ئێمە ئەوە گۆشتی هێنا بۆ لێنان ئەبێ جارێ یەکسەر هین هەڵێک کزێنین و ئەجا بە ئاوی گەرمی تێکەین و تر ئەو تا لەسەرینەکە خوێشی تێکەین ئەگەر ناسک تێکەی. وەڵا یەکەم جا ئەگەر ناسک بێت تێکەین بەس ئەگەر ناسکیش نەبێت دوای تێکەین. دوای تێکەی بۆی جێ نەبێتەوە؟ بەڵێ. باشە لێنانی گۆشت ئیزعاج نییە لە دەرەوە؟ وەڵا حەزیان لێ تشریبەکە بکەین. بەدار خۆش. بەدار خۆش. ئەرەڵا. برنجیش خۆشە بەدار. خۆش نییە. وەڵا ئیتر چی بکەین؟ لە ماڵەوە هەر مەجبورین خۆ شوێن نییە بەدار لێنین بەس ئێستا. خۆ هیچ ئەوە ئەو برژادەکەی. ژاویش هەیە ئەرەوەڵا. یا پراخیش خۆشە بەس پیاو حەزی لێ نیە. خاڵی ئەوەل جار هەر لێکە بۆتی ناشکۆر. ئەرە وەڵا. دەستێ خۆش بێ. بەخێر بێن سەر چاو. ئەی ئەوە ئەوە ئەو شێفەکەیە یا کێیە ئەو؟ وەڵا ئیتر ئەو خاڵمانە. ئەو خاڵتانە؟ ئەی باشە یانی خاڵتان ناردووە بۆ ئێوە؟ مامە گیان سڵاو لێ بێ. ئەحواڵێ ئەوە تۆیان داناوە بە دیار گۆشتەکەوە؟ قوربان گیان وازانم هەڵبژاردەکە منم. کوڵاوە؟ قوربان بەڵێ ئەرە وەڵا ئەوەتا. وەڵا جوان بوو خوانەی بڕێ خوا. هەڵە پەڕێ بە ئارەزووی خۆی. لە سەیران حەزت لە چییە زیاتر؟ وەڵای حەز و ئارەزوو زۆرە بەڵام ئیتر ئەمڕۆ لە خوا بەزیاوێ وایان لێکردنی کە حەسارەکان خستووە زۆر کەس هەیە کە کەم دەرامەتەوە ناتوانێ بەڵام ئێمە هەر درێخیمان نەکردووە سوپاس بەخوا من خاڵی هەمویانم. لەخوا بەزیاوێ ڕڵا خوا تەمەن درێژیان کا بێوەی من یاخوا خوا لێکتان نەکا باشە زیاتر حەز لە چییە بۆ نمونە کە چووی بۆ سەیران یا پراخێ بۆ بێنین یا تشریب؟ وەڵا هەر شتێ لە دەشتا بخورێ هەرە خورێ خۆش. هەرە خورێ ها؟ ئەرە بەخوای دەوە تشریبەکەی لەگەڵا بێ ئەوە زیاترە و خۆشتریشە. تشریب بە نانی بازاڕ یا بە نانی تیری؟ وەڵا نانی کوردەواری خۆمە. نانی کوردەواری؟ هەی چی ئەرە وەڵا.